تەماشای کرد ئەو چوار بەرنامە دکتۆر مێدی داوە بۆ هەفتەی داهاتی. ئەوێ بینە دا بچینیش بڵێت حاضر بن چین چینە. بەێ. ساعت دوو. ساعت 2 بەێ و ساعت 3 و ساعت 5. سلامت بوي. يلا سلام. ئەو تێبینیانەی کە پێویست بوو بدرێن لەلایەن وەزیرەکانەوە تێبینیەکان خۆیانیاندا. ئێمە دەمانەوێت دوای 8 ساڵ بودجەیەک تێپەڕێنین و بیدەینە پەرلەمان، بەڵام بەداخەوە لەبەر دواخستنی پەسەندکردنی بودجەی حکوومەتی فیدرالی تۆزێ بودجەکەی ئێمەش لەسەرەوە وەستا. ئەو دوو ساڵی دوو کارێکی ئینسانی بۆ بەرپرسانی هیچ ئینسانی نییە. مافی ئەو خەڵکەیە 12 مانگە هیچیان نەناردەوە. مافی ئەو خەڵکەیە ئینسانی چی؟ مماطلەیەک هەبێ لەلایەن خۆیانەوە بۆی ئەو پێشبینی بوو. باشە جۆرە خوداحافیز. التزاماتی ترمان هەیە دوای ئەوە لە دوای نیوەڕۆ میوان و شتیوامان. میوان ساعت چەند دێ؟ ساعت 2 دێ. ئەمە جەخت لەوە دەکەینەوە کە بەردەوام بوونی هاوکاریکردن لە نێوان ئێمە و ئەمریکیەکان و ئەمە هاوپەیمانان گرنگە بۆ ئەوەی بتوانین ئەو کێشەیە بە شێوەیەکی بنەڕەتی چارەسەر بکەین، بەڵام لە هەمان کاتیشدا لەگەڵەوانیش باسمان کرد کە ئەبێ هۆکاری سەرهەڵدانەوەی تێرۆر چارەسەر بکرێت. ئێمە بەردەوام دەبین. چاکسازی پرۆسەیەک نییە بە شەوە ڕۆژێک تەواو بێ، هێشتا زۆری ماوە. لە هەندێک بابەت پێشکەوتنی باش هەبووە، بەڵام هەندێک بابەتش ماون کە پێویستی بە کاری زیاتر هەیە. یەکی حەق وەڕم دەڕوا، سدی ئێرەشیان دەڕواتە ئەوی دەڕوا بەزەوەتەمان دەست پێ ناکات. I'm always struck by you always have such beautiful flowers. Thank you. Yeah, well, the credit goes to the staff, really. The meetings went well. You know, we talked about bilateral relations also. We talked about the overall Iraqi situation, security, economy. Yeah. And I wanted support from them. The Foreign Secretary is genuinely a very strong believer in the importance of the Kurdistan region, the importance of the UK's relationship with Iraq as well. Well, thanks so much for everything. Yeah, I appreciate it, and I thank you. Good luck to you as well. I'll be following your progress very carefully, and yeah, wish you all the best for the future. Thank you very much. Thanks so much. ئێمە هەمومان قەرزاری بنەماڵەی شەهیدەکانین. شەهیدەکان خوێنی خۆیان داوە و ئەرکە ئەرکی هەر هەمومانە بۆ ئەوەی ئێمە بتوانین لە خزمەتی بنەماڵەی شەهیداندا بین. پێش ماوەیەک بە تەلەفۆن قسەم لەگەڵیان کردن، داوای دیداریان کرد، منیش بەڵێنم پێیاندا. پێم خۆش بوو بیان بینم و ئیتر ئمڕۆ لە خزمەتیانە بین. خۆ بەخێر بێ. ئەکی توانیت نامەیەکم بۆ بنووسە. پێشم بڵێ چی تێ. ئەگەر ئێستا بێ بڵێ تەمان درێژ بی. لای من دەوەستی؟ سەرکەوتوو بی. سەرکەوتوو سەرکەوتوو بن ئینشاءالله.